خاڵی پێنجەم خاڵی کردار و ڕەفتارەکان. کۆمەڵێک کردار هەیە، کۆمەڵێک ڕەفتار هەیە ئەتوو دەبی ئەنجامی بدەی بۆی کەسی بەرامبەر ئیقناع کەی، قەناعەتی پێ بکەم. یەکەم شت، جارێ ئەگەر من بمەوێ قەناعەت بە بەڕێوەبەرەکەم بکەم، پێش هەموو شتێکی دەبی بزانم کاتەکە گونجاوە کەم بۆی دەچم، چونکە ئیحتیمالی هەیە ڕەنگە زۆر زۆر سەرقاڵ بی، زۆر فشاری لەسەر بی. عادەتەن بەڕێوەبەر فشاری لەسەرە. ئەوە نمونە بە بەڕێوەبەر دەینینەوە وەکو نمونە، ئەگینا خۆ ئەو شتێ بۆ هاوسەرگیری دروستە. ئایا من بمەوێ قەناعەت بە خێزانەکەی خۆم بکەم، ئایا فعلەن کاتەکە گونجاوە، دۆخی لەبارە، یاخود پیاوەکەی خۆت بە هەمان شێوە دۆخی لەبارە، میزاجی تەواوە، دەبی ڕەچاوی ئەو خاڵەی بکەی. چونکە عادەتەن ئینسان لە کاتێک داوای شتێک لە کەسێک بکا کە میزاجی تەواو نەبی، فشارێکی زۆر و زەختەکی دەرەوەی لەسەر بی، بڕواتە بی نەجاحەت ناینی. چونکە هەر ئەسڵەن تەمەشا ئەو داواکاریەی توش ناکا کە تو تەڵەبەکت لێی هەیە، داواکاریەکت لێی هەیە تەمەشاشی ناکا، یاخود هەر بە پیریشەوە ناچی. خاڵی دووەم، پاش ئەوەی کە زانیم کاتەکە گونجاوە و کاتەکە لەبارە و هیچ کێشە و گیر و گرفتەکی نییە، ڕەفتارێکی دیکە هەیە کە ئەمن دەبی بینوێنم لەوەی کەسی بەرامبەر ئیقناع کەم، ئەویش ستایشە، سوپاسە، کۆمەڵێک دەربڕینی وشەی جوانە، کۆمەڵێک دەستەواژەی جوانە، یان لایەنی کەم دیارییەکە. چونکە پێدانی دیاری وا لە کەسی بەرامبەر دەکا، جا ئەو دیارییە ڕەنگە بە وشە بی، ڕەنگە بە شتێک بی، با بڵێن بە وشە بی، بە دیاری یاخود بۆنێکە، شتێکە، پاقلاوەیەکە، شتێک دەیبەی، واتە من ستایشی تو دەکەم، ستایشی تو دەکەم. لەو حاڵەتە ئەو شەخسە ئەگەر هەر تەڵەبەکی لێ بکەی، چۆن دەڵێ خۆی بە شەرمەزار دەزانی کە ئەگەر داواکاریەکەی تو جێبەجێ نەکا، ئەگەر بە پیر ئەو داواکاریەی تۆ نێتن. خاڵی سێیەم ئەوەیە کە کاتێک کە دەچێ لای ئەو کەسێک کە دەتەوێت قەناعەتی پێ بکەی، با وابزانی داواکاریەکەی تو تەنها ئەو پێ جێبەجێ دەکرێ. ئەگەر من بچمە لای بەڕێوەبەرەکەی برێم وەڵای ئەگەر تو بۆشم نەکەی ئەوە ئەمن لەسەرەوە هەر بۆم دەکەن، شتێکم بۆ دەکەن ئاوا ئاوا، قەولیان پێدامە، بەڵێنیان پێدامە. کابرا چ دەکا؟ لەو حاڵەتەی داواکاریەکەت بۆ ناکا. لەبەر چی؟ دەرێ مادەم کەسی دیکە هەیە دەیکا، ئەم بۆ خۆم ماندی کەم؟ بۆ ئەمن ئەو داواکاریەی تو چ مەفروزە جێبەجێ کەم؟ یان بە هاوسەرەکەت بڵێ یان بە کەسی دیکە بڵێ، بڵێ وەڵایی ئەوە ئەگەر توش نەبی کەسی دیکە هەیە لە دەرەوە ئاوا ئاوا، یعنی لەو حاڵەتەی ها تۆزێک بۆ خۆت لە خۆت تێکەدەی. بۆیە زۆر گرینگە با وابزانی تەنها ئەو تەڵەبەی ئەتو لێی دەکەی تەنها ئەو دەتوانی جێبەجێ کا، تەنها ئەو دەتوانی ئیشەکانی تو ئاسانکاری تێدا بکاتن. لەو حاڵەتە ئەو هەست بە بوونی خۆی دەکا، هەست بەوە دەکا، هەر بۆ خۆشی حەز بەوەی دەکا کە یارمەتیت بدا.